وەکو فەرمانبەرانی کاتژێری تەندروستی و لقی سلێمانی بایکۆتی داوام ڕابگەیەنین لەسەر جەمناوەندەکانی خوێندندا هەتا ئەو کاتی حکومەتی هەرێم عەفو لەسەر جەمناوەندەکانی تەندروستیدا هەتا کاتی حکومەتی هەرێم وەڵامێکی دروستمانە داتەوە ئەو وەڵامەش ناکە بڵێن لە مانگی سێ موچەی مانگی دووتانێنێ ئەبێ مانگەکان هەمووی خۆی ڕێکرێتەوەوانێ وەکو ئەمڕۆ ئێمە 20 مانگ کە گوایە حکومەتی هەرێم بەتەمایە لە مانگی سێ موچەیەک بە موچەی مانگی دوو نەبێت بۆ پێتان ڕادەگەیەنین ئەمڕۆ بۆ پشتیوانیکردن لە براکانمان لەناو سێکتەری تەندروستی سەرجەم سەندیکاکانی تر ئێمە ژۆکو کۆمەڵی کارگێڕانی تەندروستی بایکۆتی داوامان ڕاگەیاند و یەکەم شوێنیش کە دەستی کرد بە بایکۆت فەرمانگەی تەندروستی سلێمانی بوو و لە چەند ڕۆژی تریشدا بەردەوامە بین لەو مانگرتنە هەتا حکومەت جوابێکی موقنیعمانە داتەوە.